سلیمان گنجێکی سنووری ئیداریی راپەڕینە و وەکو خۆی دەڵێت لە کۆی هەشت هاوڕێی تەنیا خۆی و هاوڕەیەکی تری لێرە ماون شەش هاوڕێکەی تری بەهۆی بێکاری و نەبوونی دەرفەتی کارەوە کۆچیان کردووە. گەنجان دەڵێن حکوومەت و دەسەڵاتداران بێباکن لە کۆچی بەلێشاوی گەنجان و بوون بە قوربانیان. بۆیە ئەم جارەیان دەبێت لەسەر سندووقەکانی دەنگدان سزایان بدەن و بەشداری کاریگەریان هەبێت. من لە مەکتەب خۆم و چەند هاوڕەیەکم بووی کە هەش هاوڕێ بووین، ئێستا تەنها دوو دانە لێرە ماوین کە خۆم و هاوڕەیەکی ترمی لەم وڵاتە دەمی هەر گەنجێگەگەیتەوە بێ ئومێدە وە بێ هیوایە لە ئەوەی کە هیچ زەرفەتێکی ژیانیان بۆ نەهێشتۆتەوە، هیچ هەلێکی کاری نییە، دەسەڵات هەموو وەسیلەکانی گرتووە. بەڵێ خەمسارد و بێباکە بەرامبەر بە هەموو گەنجی ئەم وڵاتە. لە هەرێمی کوردستان هیچ شتێک بۆ گەنج نەکراوە. بەڕاستی ئێمە گەنجکە خوێندنمان تەواو کرێ، چەند ساڵ خوێندنمان تەواو کرێ لە ماڵەوە دانیشتم. یعنی ماقوونێت تۆ چەند ساڵ هەوڵ دەدەی ماندوو دەبی ڕەنجە کێشی دایکت باوکت بە نەبوونی تۆ دەنێرتە خوێندن کە هیچ ئامانجێکش نەبێ لە کۆتاییدا بێ و ماڵە دانیش بێ بئیش و کار. دەرەجەکەشم خراپ نیە، بڵێ دەرەجەکەم خراپە، بەڵام چون کەسێکی دەسەڵاتدار لە پشتمەوە نییە بۆیە من لە ماڵەوە دانیشتم. چالاگوانێکی مەدەنیش دەڵێت ئیتر ئێستا کاتیەتی دەبێت گەنجان و لاوان قۆناغێکی نوێی هەڵوێست وەربگرن و هۆشیار بن بە گڕووتینەوە، بەشداری کاریگەری هەڵبژاردن بکەن و سزای دەسەڵاتداران و ئەو بەرپرسانە بدەن کە ئەم دۆخە ناهەموار و پڕ لە قەیران و بێکاریەیان دروست کردووە. ئیدی ئێستا کاتیەتی گەنجان و لاوان قۆناغێکی نوێی هەڵوێست وەرگرن و لێرەوە هەڵوێستەکانیان یەکانگیر بکەن و لەم قۆناغەدا بە هەموو توانە و گرووتینێکەوە سزای دەسەڵات دەن، سزای حکومڕانان دەن، سزای ئەو بەرپرسانە دەن کە ئەم دۆخە ناهەموار و پڕ لە قەیران و بێکاریان دروست کردووە. چونکە بەڕاستی دەسەڵات و حکومڕانی لە هەرێمی کوردستاندا بێکاریەکی زۆر زۆر قەبەی دروست کردووە و دامەزراندن نیە. ئەم دوو هۆکارش بە شێوازێکی سەرەکی بوونە هۆکار کە کۆچێکی زۆر بەلێشاو لێرەوە لە دەڤەری بتوێن و پشتدەرەوە دەست پێ بکات و خەڵکێکی زۆر بۆتە قوربانی. دەڤەری راپەڕین لە پێشەنگی ئەو شوێنانەیە کە ئەلو دەرفەتی کاری یەکجار زۆر کەمی تێدا بەدی دەکرێت. 32 ساڵ حکومڕانی کوردی کە لێرە لە دەروازەی راپەڕین هاتەکایەوە، بەڵام لە ئێستادا گەنجانی کۆز دەکەن و ئەم خاک و نیشتیمانە جێدەهێڵن بۆ ئەوەی ژانێکی خۆشگوزەرانتر بۆ خۆیان دابین بکەن. بەڵام زۆر جاریش لە ڕێگای هات و نەهاتدا دەبن بە قوربانی، ناگەن بە ئاواتەکانیان. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، دەڤەری راپەڕین.